بۆچی جارێ خۆشبەختی سەرێک نادا لە ماڵێ بۆچی یاری دڵ ڕەقێم ناپرسێ لە هەواڵم چی بکەم کە یار نابیسێ گریان و ناڵە ناڵێم بۆ هەواڵێک ناپرسێ تاکو بزانێ حاڵێم بزانێ بەمەیەو چۆن دڵتەنگم یان خۆشحاڵم بۆ نایە شیرینی کە ژیانی تەنگ و تاڵم تاقانە و جوانە سۆنیا جوانترین گوڵی دونیا تۆ بێ وێنە و شاجوانی تۆ تاقانەی بە تەنیا ناگەن بە جوانیەکەی تۆ شارەوە ڤین و لەنیا ئەترسم کەم تەرخەم بم ئەمشەو لە باس کردنیا. ئەو گۆرانیە نوێیە پێشکەشە بە کاکە ڕابەری حاجی بەکر و شێرکاوەی خۆشەویست بۆ یەکەم جار پێشکەشتان یەکەم هۆنراوی حاجی ئەمان تایبەت بۆ چەناڵی دارا و نافعەیە. ئەی ئازیزم ڕەحمێ بە دڵ تاکەی ژیانم وابێ بۆچی چەند هەوڵ دەدەم دڵ عەشقی تۆ نابێ هەتا کەی لە ڕێی تۆدا دڵ وا شێت و شەیدا بێ تۆ دڵ خۆش و بەختەوەر دڵی من موبتەلا بێ دڵی تۆ لەگەڵ خۆشی و هی من بە خەم ئاشنا بێ بۆ ئەوەی کە خەمە خوا بۆ جێگەی میدیا بێ تاقانە و جوانە سۆنیا جوانترین گوڵی دونیا تۆ بێ وێنە و شاجوانی تۆ تاقانەی بە تەنیا ناگەم بە جوانەکەی تۆ شارەوە ڤین و لەنیا ئەترسم کەم تەرخەم بم ئەمشەو لە باس کردنیا. ئای بێ تۆ مات و خەمبارم لە کوێ یارە جوانەکەم بە یادێ هەموو شەوێ من چاو لە ئاسمانەکەم وێنەکانێ دەردێنم یەک بە یەک ماچیانەکەم تکایە بگەڕێوە وەخسە خۆم سەکرانەکەم بێ تۆ وەک مردوو مردووم پێم سەیرە ژیانەکەم ئەو هەموو ئازارە بۆ من چییە تاوانەکەم تاقانە و جوانە سۆنیا جوانترین گوڵی دنیا تۆ بوێنە و شاجوانی تۆ تاقانەی بە تەنیا ناگەم بە جوانەکەی تۆ شارم ئەڤین و لەنیا ئەترسم کەم تەرخەم بم ئەمشەو لە باس کردنیا. ئەی لەناو هەموو دنیادا دەم و تەنیا تۆ جوانی دەم و دەر تۆ دڵ پاک و دڵسۆز و میرەبانی بەس تۆ بەو جۆرە نەبووی ئێستا بۆم دەرکەوانی سەد عەیب بۆ ئەو کەسەی خۆم بۆ کرد بە قوربانی ژیانی خۆمم سووتان هەتا خۆش بێ ژیانی ئاخۆ ئێستا دڵخۆش بێ ئاسوودە بێ ویژدانی. ئای نازانم ئێسا لە کوێ یاری جوان و شازادەم تۆ وەرە با من مژدەی هاتن بە دنیادەم خۆ دەزانم کە نایەی بەڵام من هەر کۆڵ نادەم بێ تۆ مات و خەمبارم لە سەد لاوە ئیبادەم تۆ بەرگی منێ بوێ ئامادەم من ئامادەم سەد نەفرەت لەم ژیانە بۆچی نەمردم زیادەم بۆ وا بێ ڕەحمی زاڵم بۆچی بە قسەی مناکەی نایەیتە قەرجی حەوشە بۆچی ماچ بە منادەی ئەڵێ تۆ لە گشت شوێنێ دای من. شێخاوەیە ئەبێ خۆش بێگانەکەی لەگەڵ میوانەکانی چاویە مووی ماچەکەی. ئای خەفەت بەرۆکی گرتوم دەسم لێ هەڵناگرێ، داری خۆشی و دڵشادیم سیس بووە بەرناگرێ، بۆ ڕزگار بوون لەم خەمە هیچ کەس دەسم ناگرێ، کەس نییە بۆ ماڵی دڵ هێرشی خەم ڕاگرێ، هەرچی دەکەم بێسوودە پلانم سەر ناگرێ، دڵی ماندوو بێهێزم پێم سەیرە چۆن نامرێ، بۆ وا بێرەحمی زاڵە بۆچی بە قسەی مناکەی، نایەیتە دەنگی حەوشە بۆچی ماچ بە من ئادەی، ئەڵێ تۆ لە گشت شوێنێ دای من لە بیرەکەی، هەر کاتێک عادە دەکەی ئاکامیشی تێدەکەی، لەگەڵ مامە دیارە ئەو سڵاوەی لێ دەکەین، ئەوە بۆ شێخ بەڕێز نابێ لە بیری بکەی. وەڵا حەلو شادە. ئای من لە دووریە و ناژیم دڵێم ڕەنجە ڕۆیەتی، چاوەڕێی یادزەویم دڵتان مەزرۆیەتی، تەواو خۆی لەبیر کردووە تەنیا خەمی خۆیەتی، ئەوینی تۆ لە دڵماوە خوێنات و چۆیەتی، من چەندین ساڵ لەگەڵ ئەو ژیان بەڕاستگۆیەتی، نەمزانی ئەو بە تەنیا خەمی ژیانی خۆیەتی، بۆ وا بێڕەحمی زاڵم بۆچی بە قسەی من ناکەی، نایەیتە دەرکی حەوشە بۆچی ماچ بە من نادەی، ئەڵێ تۆ لە گشت شوێنێ دایم یادە بیرەکەی، ڕابەری حاجی بەکر بە خۆی و ماڕەزەکەی، گادەی شێخاوەیە ئەبێ خۆش بێ گادەکەی، بۆ داسان و فریاد ئەوانیش لەبیر ناکەن. ئای لە دووریت پەرێشانم تەواو مات و شێواوم، هێندە ئازارت پێدام لە ژیانادا بڕاوم، پێم سەیرە چۆن نەمردووم پێم سەیرە کەماوم، تا جارێ پێکەنیوە هەزار جارێ گریاوم، تۆ تەواو گۆڕای بەڵام من هەرگیز نەگۆڕاوم، کەچی ئێستا تۆ نەبێ هیچ کەس نابینێ چاوم، بۆ وا بێڕەحمی زاڵم بۆچی بە قسەی من ناکەی، نایەیتە دەرکی حەوشە بۆچی ماچ بە من نادەی، ئەڵێ تۆ لە گشت شوێنێ دایم شادە بیرەکەی. بۆ بەڕێز. ئای ئازیزم لەبەر چاومە شێوەم سیمە جوانەکەت، بۆ لاسی من گۆڕا دڵم میرەبانەکەت، لێ خۆش بوونم ئاستەمە گەورە بوو تاوانەکەم، چیم بۆ نەکردی هەتا نەمێنێ گومانەکەت، ژیانێ کردمە دۆزەخ بە کۆچ و دابڕانەکەت، بۆ نەیەشتی ماریکەم خەم و دەرد و ژانەکەت، بۆ وا بێڕەحمی زاڵێ بۆچی بە قسەی من ناکەی، نایەتە دەرکی حەوشە بۆچی ماچ لە من ئەدەی، نەزانم بۆ وا.